انجامی هەڵبژاردنەکانی دەی ئەمساڵ لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانەوە بۆ جیاکردنەوەی لە سەدی دەنگەکان بەڕێوەچوو دیارە کە ئەنجامەکان کۆمەڵی گۆڕانکاریان بەسەر کورسی پارت و لایەنە سیاسیەکاندا هێناوە، بەڵام لە نێو لایەنە عێراقیەکان و هەروەها شیعە و سونە و کورد کام لایەن توانویانە زۆرترین دەنگ بەدەست بێنن؟ مفاجئاتی ئەم جاری هەڵبژاردنەکە وانەی کە چاوەڕوان نەکراو بوو چی بوون؟ لێرە بە وردی لە دێخەمەڕ و ئامارەکان بە چ شێوازن و ژماری دەنگەکان چەندن؟ لە نێو هێزە عێراقیەکان و هەروەها هێزە کوردیەکاندا، پارتی دیموکراتی کوردستان لە نێو حزبە کوردستانیەکاندا توانێت هی زۆرترین دەنگ و زۆرترین کورسی بەدەست بێنێت، هەروەها لەسەر ئاستی عێراقیشدا و هەروەها بڵین هەرێمی کوردستان یەکەم حزبە لە نێو حزبە کوردیەکان کە بە تەنیا جگەلەوەی کە هاوپەیمانێتێکی هەبێت لەگەڵ هیچ لایەنێکی دیکە زۆرترین دەنگ بەدەست بێنێت. ژماری دەنگەکانی پارتی دیموکراتی کوردستان 772506 دەنگە کە 33 کورسی پەرلەمانی عراقی بەدەست هێناوە، و دوای ئەوەش هاوپەیمانی کوردستانی دێ کە لە یەکێتی و گۆڕان پێکهاتووە 407754 دەنگیان بەدەست هێناوە کە 16 کورسی دەکات، هەروەها جوڵانەوەی نەوەی نوێ بە تەنیا 235264 دەنگی بەدەست هێناوە کە 9 کورسی پەرلەمانی عراقی ئەمجارە بۆ خۆی مسۆگر کردووە. بەڵام لە لایەکی دیکەشەوە یەکگرتووی ئیسلامی کوردستان دێ کە 104020 دەنگی بەدەست هێناوە، 4 کورسی پەرلەمانی بردۆتەوە، و کۆمەڵی دادگەری کوردستانیش بە 64156 دەنگ توانێتی ببێتە خاوەن یەک کورسی پەرلەمانی عراق. بەڵام ئەگەر بەگشتی باس لە ئەوە بکەین کە ڕیزبەندی پارتەکان چۆن دەبن، هەم لە عراقیەکان هەم لەلایەن شیعە و سونەکان و کوردیش، سەدریەکان توانویانە بە ڕێبەرایەتی موقتەدا سەدر کە گەورەترین ئێستا کوتلەی پەرلەمانی و هەروەها بەتەنیا بەشداری هەڵبژاردنەکەی کردو توانێتی 73 کورسی پەرلەمانی باتەوە. پێشووتر لە هەڵبژاردنەکانی 2018دا کورسیەکانی کەمتر بوو، بەڵام ئێستا کورسیەکانی بەڕێژێکی بەرچاو زیادی کردووە، ئەوانش کە بەناوی سەربەخۆ بەشداریان کردووە بەگشتی 38 کورسی پەرلەمانی عراقیان بردۆتەوە. بەڵام لەگەڵەوەدا هاوپەیمانی تەقەدۆم کە محەممەد حەلبوسی سەرۆکایەتی دەکات و هاوپەیمانێتێکی سونیە توانێتی 38 کورسی پەرلەمان باتەوە، و هەروەها گەڕانەوەی دەوڵەتی یاسای نووری مالیکیش بۆ ناو کورسیەکانی پەرلەمان و هەڵبژاردنەکانی ئەمجارە کە 35 کورسی پەرلەمانی بەدەست هێناوە یەکێک لە ئەو ئەگەرانە چاوەڕوان نەکراوانە بوو کە لە هەڵبژاردنەکانی ئەمجارەدا ڕوویدا. پارتی دیموکراتی کوردستان لە نێو حزب و لایەنە سیاسیەکان بەگشتی چوارەمین حزبە کە زۆرترین کورسی بەدەست هێنا بێت، و یەکەمین حزبیشە کە توانوێتی بە تەنیا زۆرترین کورسی لایەنە کوردیەکان باتەوە، 33 کورسی بەدەست هێنا بوو کە پێشووتر 26 کورسی بوو، بەڵام کورسیەکانی ئەمجاری پارتی دیموکراتی کوردستان بۆ 33 کورسی بەرزبۆتەوە. هاوپەیمانی فەتح، هاوپەیمانی هادی عامری، عەسای بەهلول حەق و ژمارەیەک لە سەرکردەکانی حەشدی شەعبین لە هەڵبژاردنەکانی 2018دا 48 کورسیان هەبوو، ئەمجارە بەڕێژێکی بەرچاو کورسیەکانیان دابەزی و تەنیا 16 کورسیان لە ئەنجومەنی نوێنەرانی عراق بەدەست هێناوە. هاوپەیمانی کوردستان کە وەکو ئاماژەم پێکرد یەکێتی گۆڕان بوون، یەکێتی توانی بە تەنیا 16 کورسی لە چوارچێوەی هاوپەیمانی کوردستانیدا بەدەست بێنێت. هاوپەیمانی ئەزمیش کە خەمیس خەنجەر سەرۆکایەتی دەکات و هاوپەیمانێتێکی سونیە توانیوەتی 12 کورسی پەرلەمانی باتەوە، هەروەها لە درێژەدا جوڵانەوەی ئیمتداد هەیە کە ئەم جوڵانەوەیە لە دوای خۆپیشاندانەکانی 2019 لە زیقار، لە پارێزگای زیقار بەتایبەتی سەری هەڵدا، و ئەلا ڕوکابی سەرۆکایەتی دەکات، بە تەنیا توانیوەتی 9 کورسی پەرلەمان باتەوە دوای ئەوەی کە لە ساڵی تەنیا 2019ەوە ئەم جوڵانەوەی دەستی پێکردووە، هەروەها جوڵانەوەی نەوەی نوێش لە کوردستان توانیوەتی 9 کورسی پەرلەمانی عراق بەدەست بهێنێت. لە لایەکی دیکەشەوە ئاماژە بە عێراقی کانون دەکەم کە مانەش بەشێکی دیکە لە خۆپیشاندانەکانی تشرینن کە خۆپیشاندانەکانی مانگی ئۆکتۆبرن توانیانە 6 کورسی پەرلەمانی بەدەست بێنن، ئەوانەی ناڕازین لە شارەکانی خوار و ناوەڕاستی عراق بەتایبەتی، هەروەها هاوپەیمانی هێزەکانی دەوڵەتیش 5 کورسی پەرلەمانی عراقیان بەدەست هێناوە. بەم شێوەیە بێت تەسمیم توانێتی 4 کورسی بات، یەکگرتووی ئیسلامیش 4 کورسی بردووە کە کورسیەکانیان بەرابەر ژمارێک پارت و لایانی دیکەش هەن کە لە ڕیزی هاوپەیمانەتی و کورسی کۆتاکان ئەتوانویانە ژمارێک کورسی بەدەست بێنن. بەم شێوەیە هەر حزبێک و هاوپەیمانەتێک بتوانێت 167 کورسی پەرلەمانی بێکەوە هاوپەیمانەتێک دروست بکەن، ئەتوانن سەرۆکوەزیرانی داهاتووی عێراق دیاری بکەن، و هەروەها ئێستا کۆمیسیۆنی باڵا ڕایگەیاندووە کە تانەکان وەردەگرن لە ئەنجامی هەڵبژاردنەکان لە نێو ماڵی شیعە و سونی، هەروەها لە عێراقیش کۆمەڵی کێشە هەیە بەشێک لە شیعەکان ئەنجامەکان ڕەت دەکەنەوە، جگە لە سەدریەکان کە توانویانە زۆرترین دەنگ و کورسی لە پەرلەمانی عێراق بەدەست بێنن.